خۆ ئەچینە شاری کەرکووک لە شاری کەرکووک لە چوارچێوەی ئەو چالاکیانەی تایبەت بە ڕۆژی جیهانی شانۆ پێشکەشەکرێن کە چەند ڕۆژێکی پێچێت چالاکیەکان هەمویان پێشکەشەکرێن لە شاری کەرکووک شانۆی لەودی و دەرگا داخراوەکانەوە پێشکەشەکرێت و نمایشەکرێت کە ئەم نمایشە لە سەنتەری ڕۆشنبیری کەرکووک لە ئێستادا نمایشەکرێت و هاوکارمان ئاسۆ بە شێوەی کە ڕاستەخۆ وەرەگرین ئاسۆ زانیاری زیاترمانەیەتێ لەسەر نمایشەکە. ئاسۆ سڵاوت لەبێم کاتەوە باش. لە کەرکووک دەوڵەمەندە بە شانۆ کاری باش و لێ هاتوو و ساڵانە لە کەرکووک فستیڤاڵی شانۆی شەقام بەڕێوە دەچێتەوە کوێستا هەشت خۆلی فستیڤاڵی شانۆی شەقام بەڕێوە چووە 27 ئازار کە دیاری کراوە بە ڕۆژی جیهانی شانۆ لە پارێزگای کەرکووک لەو ڕۆژەدا خەڵات بەسەر شانۆکارەکان دابش کرا سندیکای هونەرمەندانی کوردستان دقی کەرکووک خۆی ڕۆیشت ماڵ بە ماڵی شانۆکارەکان گەڕا بەڵام دیارە بەهۆی بارودۆخی کەشوهەوە ئەمڕۆ چالاکیەک هەر بەبوونی ئەو ڕۆژەوە لە سنتری ڕۆشنبیری کەرکووک ڕێک خراوە کە نمایشی شانۆیی لەو دوو دەرگا داخراوەکانەوە کە لەلایەن گروپی شانۆی هەوارەوە چالاکیەکە ڕێک خراوە بە سپۆنسەری نووسنگەی کەرکووکی سکرتارێتی سەرۆک مام جەلال ئەوەی لە پشتی منەوە دەبینن بە ئامادەبوونی هونەرمەندانی پارێزگای کەرکووک شانۆکاران بەرپرسانی حکومی ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک لێرە ئەم نمایشە شانۆیە بەڕێوە دەچێت کە تایدا خەڵکی کەرکووک توێژی جیاواز هاتوون بۆ ئەوەی ئەم نمایشە شانۆیە ببینن کە لە سنتری ڕۆشنبیری کەرکووک ئەم چالاکیە ڕێکخراوە تایدا هونەرمەندانی شانۆکار لە سندیکای هونەرمەندانی کوردستان دقی کەرکووک بە هەمان شێوە ئامادەن. نمایشەکان نزیکەی سەعاتێکە بەردەوامە ئێستاوا بەرەو کۆتایی گەڕات سەرنجی ئامادەبانی بە تەواوی بۆ لاتۆ ڕاکێشاوە. ئەمەی دەبینن شانۆیی نمایشی شانۆیی لەو دی و دەرگا داخراوەکانەوە کە بەرهەمی شانۆی گروپی شانۆی هەوارە لە پارێزگای کەرکووک.
ئاسۆ گوێت لێمانە؟ بەڵێ گوێ بیستم. ئاسۆ گوێت لێمانە؟ باشە ئاسۆ بەڵێ. ئێستا نمایشەکە دەستی پێ کردووە ئەگەر باسێکمان لە نمایشەکە بۆ بکەیتەوە باسێکمان لە ئامادەبووانی شانۆیەکە بۆ بکەیت کە بینەر لەوێ ئامادەییان هەیە و بینەریش بوونەتە بەشێک لە نمایشەکە و هاوکاری ئەکتەرەکانەکان و ئەوانیش لە نزیکەوە بینەری کارە شانۆیەکەن. بەڕاستی ڕەوەند من هەوڵمدا بۆ ئەم ڕاستەوە خۆی میوانێکم هەبێت قسەمان بۆ بکات لەسەر بەڕێوەچوونی ئەم چالاکیە لە سنتی ڕۆشنبیری کەرکووک ئامادەبووان بینەرانی شانۆگەرەکە بە جۆرێک چوونەتە نێو باربەتی شانۆگەرەکەەوە نیانویستدا بڕێن لە چالاکیەکە و لەگەیاندنی پەیامی ئەم نمایشە شانۆیە. ئیتر پێم وا بێم قسەی کە کردم ئیتر بینەرانی کورساتی شتێگەن کە ئەم شانۆگەریە چەند کاریگەر بووە بۆ ئامادەبوان و بینەران بەتامەزرۆن با بڵێن چێژی لێ ببینن لێدانە بڕێن وەکو دەبینن خەڵکیکی ینی زۆر هاتوونەتە سنتی ڕۆشنبیری کەرکووک ئەمڕۆ بۆ ئەوەی ئامادە بن لەم چالاکیە هونەریە و گوێبیستی پەیامی شانۆکاران و هونەرمەندان بن. سڵاو دەبێت یەکێک لە ئەکتەرەکان کە لە نێو شانۆگەرەکەی بەشداری کرد و قسەی لەگەڵا دەکەم ئەم شانۆگەری ئێوە لەو دی و دەرگا داخراوەکانەوە چی پەیامێکە گەێنێ کە ئاوا سەرنجی ئامادەبوانی بۆ خۆی ڕاکێشاوە؟ سەرتا بەخێر بێن پێشەوە شتێ ببورن لە بەردەوامی نمایشەکە زۆر بە کورتی قساکەم هەڵبەت بەناوەکەی خۆی دیارە لەو دوو دەرگا داخراوەکانەوە هەموو دەرگا داخراوانی گیان کە لە پشتیەوە بە ناوی ڕۆشنبیر و بە ناوی نوێگەری و بە ناوی تازەگەری بە ناوی هونەر و کۆمەڵش تۆ بە ناوی سیاست و بە ناوی پێشکەوتنەوە کۆمەڵش دەکرێت پێم وا بێ سێ چرکە نمایشەکەی بینیمە تێگە وا ڕۆژی گیانی شانۆش پیرۆزەکەم لە تەواوی شانۆکارانی گیان ببوون لەبەر بەردەوامی نامی زۆر سەرکەم سپاس. ئەوەی دەبینن دیمەنی بەڕێوەچوونی هەکێک لەو شانۆگەریانەیە کە گروپی شانۆی هەوار لە پارێزگای کەرکووک ئامادەی کردووە بۆ ڕۆژی جیهانی شانۆ لە سنتی ڕۆشنبیری کەرکووک کام چالاکیە بە سپۆنسەری نووسینگەی کەرکووکی سکرتارێتی سەرۆک مام جەلالەوە بۆ شانۆکاران و گروپی شانۆی هەوار ڕێکخراوە کە تایدا چین و توێژی جیاواز هاتوونە بۆ بینینی ئەم کارە هونەریە شانۆیە کە لەلایەن شانۆکارانی کەرکووکەوە ڕێکخراوە. ئەوەی باسم کرد کەرکووک دەوڵەمەندە بە شانۆکاری باش و لێهاتوو لە ماوەی ڕابردوودا 8 خولی فیستیڤاڵی شانۆی سەرشەقام بەڕێوە چووە. ئەو ڕۆژانەی کە ئەو فیستیڤاڵە لە کەرکووک بەڕێوە چووە کەرکووک خۆرۆشاوە پڕ بووە لە جمجۆڵی هونەری ڕێپێوانی هونەری کار و چالاکی هونەری لەسەر شەقام. ئەمەش نمونەیەکێک لەو چالاکیانەیە کە ئەوەی دەبینێت بە شێوەیەکی ڕاستەوخۆ شانۆی لەو دی و دەرگا داخراوەکانەوە کە بەرهەمی گروپی شانۆی هەوارە لە سنتی ڕۆشنبیری کەرکووک نمایش دەکرێت. ئاسۆ گوێت لێمانە؟ ڕۆند ئەمەی بینیتان بەڕێوەچوونی ئەو شانۆگەریەیە کە لەلایەن گروپی شانۆی هەوارەوە لە کەرکووک ڕێکخراوەوە بۆ یادی ڕۆژی جیهانی شانۆ لە جیهاندا